شیعرێک لە دیوانی گیرفاندا. ئای سەیر کەن سەیر ئەم هەرێمە کپ و ماتە و هاوار. بێدەنگی خەون و تارمایی عەشق تێکەڵ لەم شەوە خولیا شینەدا. منەتێک لە سیمای خەیاڵی نوون دال ئەلف لەگەڵ کوردستان ئەی نیشتیمانم بە دیواری ژووری مێشکم هەڵواسیوە تا ئاسمان ئاشقانە سەیرکا وەک ئێوە خەزەڵوەری هۆنراوەی پەپوولە و هەڵفڕینی ڕۆح تا ئەبەدییەتی خۆم. وشەباران هەر لێرەوە تا دووهەزاری ترین تەمەنی خۆم باران و شەو و خشپەی مەرگ لە وڵاتی بێ سنووری بێ خۆییمدا خەو دەبینم، خەونی درەخت، خەونی هەتاو، خەونی خێن و جادە و چرا. ئێمە کاتی پشکووتنی گوڵمان وەری، پەنجەرەکان سەردەمێکە بێ پرسیارانە پێمەڵێن هێزی دڵ ئارامی گیانم تا ئەو پەڕی دڵداریەکان بێ شەرمانە هەزار ژوان بە سڵاوێک لە ڕەنگی ماچ ناگۆڕنەوە. ئای لە تاوانی پەپوولە بوون لە زریایەکی نامۆدا وشە و ماسی باڵ لێ ئەدەن تەڕ لە ئاسمانی شاعیرێکی بێ شەقامی خۆشەویستی. جگەرەیەک تا ئەو پەڕی نازانم چەند لە خۆم کێشان لە کەس گەڕان بە دەم شنەی شەماڵ شەکەت چ بڕیارێکی ناحەزە و دژوار تازە بوونی ڕابردووی یاد تا بەهارە و ئێوارانی پێکەوە بوون ساعەت پێنج و چەند دەقیقە تا دەبیتە سنەوبەرێکی ئاشق جێی سەربڵندی و شانازی منیش باران دەبارێنم شەیدا یا نا شەوێک ڕەنگە بڕۆم بە نیگاتا بە چرای مانگ بچمە سەرێ و خۆم بە قشتا ئەستێرانە هەڵدەواسم بیر لە ئەتۆ و لەو ئاسمانەی خۆشمان دەویست. هەنگاو هەنگاو چاوەڕێتم. ڕەنگە مەرگ هەتا شوێنی تەنیایی خۆم هەتا چاوی بێدەنگیم کوێر مەترسی بوو خەمێک لە کۆڵ بە شان بردن تا ئێستای چرکە چرکی کاتژمێر و نەهاتنت تا ئێستای لەگەڵ خۆم بوون تا دڵ دەخوازێ دڵخوازی لە گەڕانی نێوان شەقامی بێ ناوی نە تۆ تێیدا مردی نە من تا بەرزایی چیاکانی ئەفسانەیی و خولیای گریلابوون نیوە شەوێک وەک تا لە خۆم یاخی دەبم ڕێگە دەبڕم بە چرای مانگ بەر لە کۆچی ئەستێرە و چۆن مێشکم هەستم بیرم ژینم ئازادی و خێن سیاسەت و ئەشق دەبێ و نابێ تا گەڕان لە دەماری ئەمجارەی تەنیایی ئاوێنەدا تا کاغەزێ دەنووسم بۆ لەیلایەکی تر عەشق ئەسپێکی سەرکەشە و یاخی. نوون، لە کۆی ئەم شیعرە بەجێماوی نیگەران. دال، باز لە توانەوە مەکە دڵۆپ دڵۆپ. ئەلف، ڕەنگە سەرەتایەک بێ بۆ دیوانی شیعری خودا و لام میم، لەوانەیە مەرگ بێ کۆتایی تامەکانی تەنیایی و خاکەلێوەی ماچەکان. گەر بێمەوە لێوێکت پێ ئەبەخشم تا چرۆ دا بێدەنگیمان وەسیەت بێ بۆ تۆن ئەی گیانی شیرینم وشەکانم وشەکانم. بۆکان پاییزی 1378 هەتاوی بەرامبەر بە 1999 زایینی.